لە سێیەمین ساڵیادی شەهیدکردنی ڕۆژنامەنووس کاوە گەرمیانیدا برایەکی ڕۆژنامەنووس کاوە گەرمیانی جەخت لەسەر ئەوە دەکاتەوە کە مامەڵەیەکی جیاواز لەکەڵ بکوژی براکەیاندا دەکرێت لە زینداندا. لای خۆشەوە ڕێخەری سەنتەری میترۆ لە هەرێمی کوردستان نایشارێتەوە کە ئەوان جەخت لەسەر سەربەخۆی بوونی دادگاکان دەکەنەوە و وەکو ڕێکخراویشی ناوخۆیی ڕەنگە بۆ ئەوان ئاستەم بێ کە پەنا بۆ دادگاکانی دەرەوەی هەرێمی کوردستان ببن. ئەوانەی کە لە زیندانە بۆ ئەم دابین ناکرێت بۆ زیندانەکانی تر دابین ناکرێت. ئەم ئێستا بەڵێ ئەو ئاسانکارانە بۆ ئەو دابین کراوە، ئەو خزمەت گوزارانە بۆ ئەو دابین کردەوە لە زیندان لەگەڵ زیندانەکانی تریا کە حکمی هەمان حکمی ئەویان هەیە فەرقی هەیە. لە تەنانەت خەتی ئینتەرنێتیش بەکارهێنێ لە زیندانە کەی ویستی میوان دەڕوا سەردانی دەکات. بێگومان ئێمە هەر تاکید و چەخت لەسەر مۆزوعی کاراکردنی دادگاکانمان و سەربەخۆبوونی دادگاکانمانەکەینەوە بەر لەوەی ئێمە پەنا بۆ شوێنی تر بەرین. بێگومان ئەوانە ڕێو شوێنی تری هەیە کە قورسە بۆ ئێمە وەکو ڕێکخراییەکی محەلی، ئەما بەنسبەتەوەی کە ئایام کەیسانە داخراون و ئێمە پشتسار دەبینەوە لێ یاخود خێزانەکەی یاخود ڕایگەشتی، پێم وایە هیچ ئازادی خوازێ لە هەرێمی کوردستانە قایل نابێ بەوەی کە ئەم کەیسانە سازشیان لەسەر بکرێت. ڕۆژنامەنووسێکی دیاری هەرێمی کوردستان ئاماژە بۆ دەکا کە دەسەڵات ئەو ڕۆژنامەنووسانە دەکاتە ئامانج کە وەصف و سەنای بەرپرسان ناکەن. لای خۆشەوە شیرین ئەمین هاوسەری ڕۆژنامەنووسی تیرۆرکراو کاوە گەرمیانی باس لەوە دەکا کە مانەوەی کەیسی تیرۆرکردنی ڕۆژنامەنووسان بە نادیاری ڕووی ڕاستەقینەی دەموچاوی دەسەڵات زیاتر ناشرین دەکات. دەسەڵات پێی خۆشە کە هەمان ستایلی کۆن ڕۆژنامەکان خەریکی مەتح و سەناکردنی بەرپرسەکان بن. کاتێک کە ڕۆژنامەنووسێک یا تەیفێ لە ڕۆژنامەنووسان بەم شێوەیە کار ناکات، دیارە ئەوان بیلەوە کەوانی ئەم دەنگانە کبکەنەوە. بە دڵنیاییەوە تاوکو ئەم کەیسانە بمێنێتەوە بە نادیاری ڕووی ڕاستەقینەی ڕووی دەموچاوە قێزنەونەکانی دەسەڵات زیاتر ناشرین دەکات و ئەوەی کە هۆکاری سەرەکیشە بۆی کە ئەم کەیسانە بەردەوام بێت بێگومان هۆکاری ئەوەیە کە کەیسەکانی شەهیدانی قەڵەم هیچێک لەو کەیسانە دەموچاوە قێزنەونەکانی پشتەوەی تیرۆرکردنی ئەم قەڵەمانە بە نادیاری ماوەتەوە. واتە دەسەڵات خۆی تیرۆرمان دەکات و خۆشی کەیسەکان ون دەکات و وا لە دادگاش ئەکات کەم کەیسانە لە دادگاتا بە نادیاری بمێنێتەوە. پارسێ ساڵ لە تیرۆرکردنی شەهیدی قەڵەم کاوە گەرمیانی ڕۆژنامەنووسانی دەڤەری گەرمیان و هەرێمی کوردستان ئەو بەڵێنە دووپات دەکەنەوە کە هەرگیز لە خوێنی ڕۆژنامەنووسان خۆش نابن و هاوکات ئەو پەیامەش بە حکوومەتی هەرێمی کوردستان ڕادەگێنن کە تاوەکو گەندەڵی بەردەوام بێ ڕۆژنامەنووسان ئەگەر بە خوێنیش بێ پارێزگاری لە هاوڵاتیان دەکەن و لە گەندەڵی و دزی بەرپرسان خۆش نابن ئەگەر وەکۆم ڕۆژنامەنووسش شەهید بکرێن. بڕیار محەممەد کەناڵی ڕێگا گەرمیان.